بینەرانی بەڕێز ئەم کاتتان باش لە ئێستادا گەرم و گوڕترین دۆسیەی کوردستان و عێراقیش گرژ و ئاڵۆزییەکانی نێوان بەغدا و هەرێمە زیاترین ناوکە لە نێو ئەم گرژ و ئاڵۆزیانەدا دێت ناوی شاری کەرکووکە لە مەڵقەی بەرنامەی بەڕاشکاویدا میوانداری کەسایەتیکی شاری کەرکووک دەکەین کە بەشێکی زۆر لە بۆچوونەکانی پێچەوانەی بۆچوونی باوی ئێستایە دەربارەی کەرکووک و کێشەکانی نێوان بەغدا و هەرێم. ئەو ئایندەی کەرکووک بە ترسناک ناودەبات. ئەو بە پێچەوانەی بەشێکی زۆری کوردەوە پێی وایە یەک لیستی کورد لە کەرکووکدا قورسایی کورد زیاد ناکات و فرە لیستی لە بەرژەوەندی کورددا دەبینێت. میوانی ئەم ئەڵقەی بەرنامەی بەڕاشکاوی بەڕێز ئەحسان نەجم محێدین ناسراو بە ئەبوو شەهابە کە هەوڵ دەدەین لە چەندین تەوەری جیاجیادا قسە لەسەر کەرکوک و ئاڵۆزیەکانی نێوان هەرێم و بەغدا و ئایندەی کەرکوک و بەشێکیش لە ئەدای خۆی لە ناو یەکێتی نیشتمانی کوردستاندا بکەین. کاک ئیحسان بەخێر بیت بە بەرنامەی بە ڕاشکاوی. زۆر سپاس. بەخێر بێ سەرچاو. فرسەت. کاک ئیحسان ئەمەوێت لە قسەیەکی جەنابتەوە دەست پێ بکەم کە لەم کاتی گرژی و ئاڵۆزیە لەوەی کە ئێستا باس لە مەسلەی کەرکک و ناوچە دابڕاوەکان نەکرێ تۆ لە چاپێکەوتنێکە جملەیەکی سیر ئەڵیت بە بڕای تۆ ئایندەی کەرکک ترسناکە تۆڵی من بە ترسناگەی بینم بۆ بە ترسناگەی بینیت پێشتری سپاس دەکەم بۆم بەرنمەیە پێم خۆشە زیاتر لەسەر کەرکوک قسە بکەین نەک لە ڕووکاری سیاسیەوە چونکە وای لێهاتوو بووەتە عورفێک کە هەموو کەس تەنیا و تەنیا لە ڕووکاری سیاسیەوە کەرکوک هەڵەسەنگێنێ. دیارە ئەگەر بتەوێ ڕاستیەکانیش بخەیتە ڕوو ڕەنگە ئازار بێ بۆ هەندێک کەس پێشکی داوای لێبوردنیان لێکەم ئەگەر تۆزێکش لە قسەکان لە ڕوونکردنەوەی ڕاستیەکان ئازار بێ بۆیان دیسانەوە داوای لێبوردنیان لێکەم. کەرکوک بتەوێ هەڵسەنگێنی ناتوانین لە یەک ڕووەوە هەڵیسەنگێنی تەنیا لە ڕووی سیاسیەوە. ڕاستە لە ڕووی سیاسیەوە ئەهمیەتێکی تایبەتی خۆی هەیە، بەڵام لە ڕووی کۆمەڵایەتی و لە ڕووی ئیقتسادی و لە ڕووی تەربەوی و لە ڕووی ئیجتیماعی و لە ڕووی مافی مرۆڤ ئەوانە هیچ یەکێک لەوانە لەگەڵ باقی ڕووەکانی تر کەمتر نییە لە ئەهمیەتە سیاسیەکەی. کەرکوک شارێکە بووە بە کێشە نەک هەر لە نێوان کورد و عەرەب، نەک هەر لە نێوان کورد و کورد، نەک هەر لە نێوان دووەلی ئیقلیمی. بەڵێ بۆ لە نێوان کورد و کورد؟ بەڵێ لە نێوان کورد و کورد ئەگەر ئیجازەم دی نامەوێ ببسرێ بۆی حەقیقەتەکان ڕوون کەمەوە بەڵام ئامادەم جواب بدەمەوە. لە ناو کەرکووکە 14 دەزگای ئەمنی هەیە. نموونەت بۆ دێنمەوە لەو 14 دەزگایە هیچ یەکێک ئیتاعەتی ئەوی تر ناکا. دەزگای کوردی یەکێتی بەرپەرچدانەوەیە بۆ دەزگای کوردی پارتی و هەروەها یەکێتی و پارتی بەرپەرچدانەوەیە بۆ دەزگاکانی عەرەبی و هەمویان بەرپەرچدانەوەن بۆ دەزگای تورکمانی و هاکەزا یانی بەو شێوەیە ئەبینی یەک بەرپەرچی ئەوی تر ئەداتەوە من پێموایە ئەمانە نایانەوێ کەرکوک بکەنە کوردستانی ئەیانەوێ کەرکوک بکەنە تابعی حیزبایەتی. ئەمانە کێ؟ حیزبەکان؟ حیزبەکان هەمووی تەنیا ئێمە ڕاستە لێرە لەسەر کورد زیاتر قساکەین بەڵام جەبهەی تورکمانی ئەوێ کەرکوک بکاتە بەشێک لە جەبهەی تورکمانی عەرەبەکان چیانەوێ بەش بیکەنە بەشێک لە ئومەی عەرەبی کوردەکانش ئەگەر بیانەوێ بیکەنە بەشێک لە کوردستان دەبێ یەکڕابن، بەڵام بەداخەوە پارتی ئەیەوێ کەرکوک بکاتە پارتی، یەکێتیش ئەیەوێ کەرکوک بکاتە یەکێتی ئەی ئیستا لەم و ئەزمەیە ئەوە باقی نییە یەک حزبەکانی دەنگن تر. لەم ئەزمەیە تەنانەت یانی بۆ یەکەم جارە کە ئۆپۆزیسیۆنی پەرلەمانی لە کوردستانا دروست بووە ئۆپۆزیسیۆن و دەسەڵات یەک دەنگن لەسەر یەک کێشە کە ئەویش کێشەی کەرکوکە نەخێر کێشەی ئەم پێم گرژی و ئاڵۆزییەم دوای پێم وانییە یەک دەنگی بۆ بێ کە تەنیا ئیعلانی بکەن یەک دەنگن ئەتوانن کەسانی خاوەن خیبرە بنێرن بزانن عەجەبا لە ناو کەرکوکا ئەمانە یەک دەنگن بزان ئەو ڕێزگرتنەی لە بەینی یەکا هەیە بەو شێوەیە من تاقە نمونەیەکی کۆمەڵایەتی تەدەمێ مامۆستایەک کە داوای ئیجازەی کردووە مامۆستاکەی مەسئولی با بڵێ مدیرەکە نەیداوە ڕاست کوشتویانە لەسەر ئیجازەیە کە یەکێکی پارتی ئەوی تر یەکێتیە. بەم شێوەیە ئەتوانرێ کەرکوک ڕزگار بکرێ و کەرکوک بکرێتە هەرێمێ بەشێک لە هەرێمی کوردستان کە تۆ نەتوانی ئیدای خۆت ڕێک بکەی لە بەینی ئەوەی تەنیا داوای ئیجازەیەک بکەی مامۆستایەک بکوژرێ ئەجەبا دەبێ ئەو هەڵوێستە چی بێ بەرامبەر نەتەوەکانی تر لەبەرئەوە بە ئەتوانی بە داتا بپرسی بزانی ئەو مامۆستایانەی یا ئەو دەزگایانەی کامن نەک هەر مامۆستا چەنێ ڕێزیان هەیە بۆ ئەوانی تر ئەو وەختە ئەتوانی پرسیار بکەی کە بزانی یەکدەنگن یەکڕەنگن یا تەنیا لە ڕووکەش بۆ ئەوەی موشکیلەکانی خەڵک بشارنەوە بۆ ئەوەی خەڵکەکە بترسێنن بۆ ئەوەی ئەوە نیشانی خەڵک بدەن کە ئەمانە کوردن کورد پەروەری ئەکەن یا ئەمانە عەرەبن عەرەب عەرەبچیەتی ئەکەن تەنیا لەو ڕوانەوە ئەمانە یەکەن و ئیلا لە ژێرەوە زۆر خلاف و شتی قورسیانش هەیە. بەڵێ باشە بەڵام ئەگەر یعنی ئەگەر ئێمە لەوە دەرچین کە ئەوەی تۆ باسێکەیت پارتی ئەوێ کەرکک بک بە بەشە لە پارتی و یەکێتی ئەوێ بیکا بە بەشە لە یەکێتی ئەگەر قسە لەسەرەوە بکەین کەرکک بکرێتە بەشێک لە هەرێمی کوردستان یەکێتی و پارتی بەپی پێگەی کورد لە کەرکووکە بەپی نفوزی کورد لە کەرکووکە ئەیان توانی ئەم کارە بکەن ڕەنگە پێشی ئێستا بیان توانیان ئەم کارە بکەن بەڵام ئستا ئەو کاریان بۆ ناکرێ و پێشی ئیستاش شکم هەیە لە توانینیان بۆ ئەوەی بیکەن بە هەرێم، بەڵام فرسەتێکی زێرینی چەند ڕۆژیان دەستکەوت، لەبری ئەوەی شتە ئەساسیەکان جێبەجێکەن کەرکوکیان فەرهود کرد، لەبری ئەوەی بتوان قاعیدەیەکی جەماهیری بۆ خۆیان دروست بکەن بتوانن نەتەوەکانی تری کەرکوک، ئاینەکانی تری کەرکوک، مەزهەبەکانی تری کەرکوک کەسب بکەن بۆ خۆیان، لەبری ئەوە فەرهودیان کرد. لەبەرئەوە با بڵێن بەشێکی ڕەش درایە سەر کەرکووکە و پێم وانە کەرکووک بە چەند ڕۆژێک کە باسیەکەی کام چەند ڕۆژەیە ئەو چەند ڕۆژەی کە لە 2023 کەرکووک ڕزگار کرا بەهۆی ئەمریکاوە باشە بەڵام بەشێکی زۆر ینی ئەم بۆچوونەی هەیە کە پێی وایە لەگەڵ ڕوخانی ڕژێمی بەعسا ئەتوانرا کەرکووک بگەڕێنرێتەوە سەر هەرێمی کوردستان ڕەنگە باشە بەڵام حساب بۆ هاوسەنگی هێز ناکرێت کە سوپای ئەمریکیش لە ناو کەرکووکا بوو. ڕەنگە وابێ بەڵام کەرکووک من پێتەڵێم کێشەیەکە نەک نەتەوایەتی نەک کێشەیەکی داخلی عێراق بووەتە کێشەیەکی ئیقلیمی و لەوەش زیاتر ئەڵێم بووەتە کێشەیەکی عالەمی. بە چ بەڵگەیەک تۆ ئەو قسەیەکەیت لە ئێستایا دیارترین کێشەی ناوخۆی عێراقە. بەڵێ لە ئێمە لەسەر ئەمە بەڵگەمان هەیە تا گرژ و ئاڵۆزییە دروست بووە. دیارترین کێشەی عێراقە بەڵێ ڕاستە، بەڵام دەبێ ئەوەش بزانی هەموو وڵاتانی دراوسێ چاکترین بەپیتترین ئەرز بۆ چارەسەرکردنی ناکۆکیەکان و کەموکوڕیەکانی ناوخۆیان باشترین ئەرزی بەپیت کەرکوکە، دێن لە کەرکوکە مەسەلەکانە تەقێننەوە سوننە، شیعە، کورد، عەرەب، تورکمان. تورکیا بۆ ئەوەی کێشەکانی خۆی بشارێتەوە تیجارەت بە کەرکوکەوە ئەکا. عەرەب بۆ ئەوەی کێشەکانی خۆی بشارێتەوە تیجارەت بە کەرکوکەوە ئەکا و دێ ناکۆکیەکانی خۆی لەوێ ئەتەقێنێتەوە. کورد بۆ ئەوەی کێشەکانی خۆی بشارێتەوە دێ لە هەمان کاتا لە ناو کەرکوک مەسەلەکانی خۆی ئەتەقێنێتەوە. بەڵام کێشەیەک هەر ینی لە بنەڕەتا کێشەیەک هەیە بە ناوی کێشەی کەرکوکەوە کە سێ نەتەوە تایە لە ناکۆکیان کورد و عەرەب و تورکمان لەناو شارێکە کە پێی وترێت کەرکوک بقعێکی جوغرافیا لە ناکۆکیان ئیتر بۆچی ئەم یە کێشە ئەتەقێنێتەوە ئەو یە کێشە ئەتەقێنێتەوە خۆی کێشەکەی تایە ئەساسەن. بەڵێ کێشەکەی تایە بەڵام کێشەکە لە تەقینەوەیان نیە چونکە ئەمەوێ عەرز بکەم خەڵکی کەرکوک کەسانێکن ئەگەر کەسانی تر قبوڵکردنی یەک بە مەکتەب و بە کتێب خوێندنەوە و بە تەعلیم فێربن، خەڵکی کەرکوک پێویستی بەو تەعلیم و مەکتەب خوێندنە نییە. چونکە لە ژێر یەک سەقفی خەستەخانەیە، کوردێک، تورکمانێ، عەرەبێک، ئاسورییە، ئەرمەنییە لە ژێر یەک سەقفا لەدایکەبن، لە بیدایەتی لەدایکبوونیانەوە ئەزانن پێکەوە بژین. بەڵام ئەم دام و دەزگایانە و ئەم ئەترافانە ئەوەیان لێکردوین کە ئێستا بوونەتە بەش بەش کورد ڕقی لە عەرەب بێ عەرەب ڕقی لە تورکمان بێ تورکمان ڕقی لە ئاسووری بێ وهاکەدا. تۆ من ببوورە لەو شتەو تێنەگەیشتمە من ڕوونکردنەوەیەکی زیاترم بەیت ئەڵی پێویستی بەم مەکتەب و پەروەردەیە نییە. ئێمە پێویستیمان بە مەکتەب و پەروەردە نییە چونکە لەو ڕۆژەی کە دێینە دنیاوە ئەزانین پێکەوە چۆن ئەژین بەڵام ئەمانە سەریان لێ تۆ تێکداوین. بە شێوەیەکی. مەجازی مەکتەب و پەروەردەکە بە حیزبەکان ئەشوبێنی؟ زیاتر زیاتر پەروەردەی بە فعلی؟ نەخێر مەکتەب مەبەستم ئەو ئایدیۆلۆجیانەیە ئەو بیر و باوڕانەیە کە ئیخنە ناو خەڵکەوە حیزبەکان. بەڵێ بەڵام بیروڕای سیاسی ئازادە ینی تۆ یەکێتی یەکێکی تر پارتیە یعنی ئەمە بۆ کەرکووکیش ڕەوایە. بەڵێ ئازادە. بۆ تورکمانێ ڕەوایە. بۆ هەمووی لە بەرەی تورکمانی بکا. هەمووی حزبایەتی ڕەوایە بەڵام حزبایەتی نەک بۆ تەفریقە. من ئەوەندەت پێڵێم لە تاریخی کوردە بە چەند هەزار ساڵەی زانی پێشی میلاد بەقەد ئیستا کورد پارچە پارچە نەبووە. ئەوەندەی کورد حزبی هەیە لە هیچ کاتێکا کوردستانی عێراق ئەوەندە عەشیرەتی نەبووە. ژمارەی حزب حزبە کوردییەکان لە کوردستانی عێراقا زیاترە لە ژمارەی عەشیرەتەکانی کە لە ناو کوردا هەیە. یەعنی ئەم حزبانە دائیمەن بوونەتە باعیسی ئەوەی کورد پارچە پارچە بکەن لە باتی ئەوەی کورد بکەنە هاودەنگ و پێکەوە بیانژێنن. و هەروەها حەزەکەم بە وازحی باسی مەسەلەی کورد بکەم ئەگەر مەجالم بدەی نەیبڕی. بە کورتی تکایە. زۆر بە کورتی کوردستان ناسراوە بە لیوای مووسڵ. لیوای مووسڵ بەشێ بوو لە کوردستان. بەڵام لێکردنەوەی مەنتیقەی دهۆک و ئەو مەنتیقانە کە غەڵەتێ بوو بەسەر کوردا تێپەڕی لە مفاوەزاتی حەفتاکانە وای لێکرد جەرگی جەرگە ئەسڵییەکەی کورد لە موسڵ بکەیتەوە بۆیە ئێستا موسڵ بووەتە شارێکی عەرەبی بەحت و ئێستا ئەم تەجروبەیە دووبارە بووەوە نەتیجەی غەڵەتی ئێستای کوردەکان کە نەیانتوانی مەنتیقەی چەمچەماڵ و کەلار و کفری و دووز و ئەوانە بگەڕێنەوە سەر سەر کەرکوک ئێستا کەرکوک زۆربەی کوردەکانی لێ دوور کەوتۆتەوە ئەوانەی ماون تەقریبەن هاوسەنگیەک لە بەینیانەوە هەیە مەحالە کەرکوک بەو نفوسە و بەو شێوە کارە ببێتە کوردستان ئەگەر بێتو ئەو مەنتیقانەیان بۆ نەگێرنەوە دەبوایە لە 2003 سەرکردایەتی کورد داوای تەنیا یەک نوقتەی بکردایە ئەو قەرارانەی مەجلسی قیادەی ثەورەی هەڵبوەشاندایەتەوە ئەوە کافی بوو زۆر لەوە گەورەتر بوو کە مشتومڕی هرێم و مشتومڕی نەوت و مشتومڕی پێشمەرگە و مشتومڕی پارەیان بکردایە ئەو وەختە کەرکوک ئەبووە بەشێک لە کوردستان و بیانتوانیایە خەدەماتی تەواو تەقدیم کەن بۆ خەڵکەکان چونکە ئەو حزبانە هەموو ناوی خۆیان ئەنێن ئەحزابی کوردستانی کوردستان ئاسوری تایە ئەرمەنی تایە تورکمانی تایە عەرەبی تایە بەڵام تەحەدایانەکەم زام لە حزبە کوردیەکان چەند نەتەوە بەشداریان کردووە لە غەیری ئەوە نەبێ کە پارەیان لێ وەرەگرن. بەڵێ بورەمەوێ یەک خاڵ هەیە لەسەری بوەستم باسی ئەوەت کرد کە لە مفاوەزاتی حەفتاکانە جەرگە کوردیەکە لە مووسڵ کراوەتەوە مەبەست لە دهۆک بوو. بەڵێ لە دهۆک بوو. بەڵێ بەڵام ئەمەوێ ئەوە ڕاست کەمەوە پێم وایە بڕیاری بە پارێزگاکردنی دهۆک لە ساڵی 69 دراوە نەک لە مفاوەزاتی ڕەنگە حەفتاکان وابێ لەسەری ڕێکەوتن. ڕەنگە وابێ بەڵام ئەوەندە ئەزام ئەوەیان لێکردەوە کە ئەوە مەسلەیەکی زۆر خەتەر بوو کە نسبەتی کورد لە لیوای مووسڵ کەم بووەوە. بەڵێ ئەوەش هەر پێچێ سیاسەتێکی بەعس بووبێ. دیارە سیاسەتی بەعسە. سەرکردایەتی کورد بەردەوام باسی لەوە کردووە کە ئەو ناوچانەی لە کەرکوک دابڕێنراون بخرێنەوە سەر کەرکوک بە نمونە دووزخورماتوو لە تکریتەوە داببڕێنرێتەوە جارێکە بخرێتەوە سەر کەرکوک چەمچەماڵ و بەشێک لەو قەزا و ناحیانەی تریش کە لە کەرکوک دابڕێنراون یعنی سەرکردایەتی کورد لەوە زیاتر چی پێکرێ لە بەرامبەر هێزێکی گەورەیە ڕەنگە هەنگاوی عملیان نابێ من نمونەیەکت بۆ دێنمەوە سەعید قەزاز لە وەختی خۆی کە زۆر ئارەزوومەند بوو ئەترافی کەرکووک هەمووی بکا بە کورد، بەڵام بەداخەوە سەری نایەوە و جگە لەوەی سەری نایەوە بە خیانەت سەری نایەوە. خەڵک بە خاینی زانی، مع العلم کابرایەکی قەومی، ئینسانێکی قەومی کورد بوو، بەلای منەوە ئینسانێکی پیرۆز بوو و نەیانتوانی ئیسفادە لەو دەرسەی ئەو بکەن کە بە شێوەیەکی ئوسولی بتوان ئەو مەنتیقانە بگەڕێننەوە سەر کەرکوک و داواکاری ئەساسی و مەرکەزیان بوایە بەڵام نەمبیستووە لە غەیری ئەوەی لە جەرائید ئەنووسرێتەوە لە ڕەسمیاتا پێداگرتن هەبێ لە سەر گەڕانەوەی ئەو ناوچانە. بەڵێ. باشە تۆ باست لە پارچە پارچەیی کورد کرد وتت کورد حیزبی زۆرە و تەنانەت ژمارەی حیزبەکان لە ژمارەی عەشیرەتەکانی ناو کورد زیاترە. بەڵێ. تۆ پێت وایە کورد یەک حیزبی هەبێ باشترە؟ یەک حیزبی نەبێ من قەت لەگەڵ وەیا نیم نە کورد یەک حیزبی هەبێ نە کورد یەک لیستی هەبێ من پێم وایە دەبێت چەند حیزبێک ئەگەر هەشبێ لە هەمان کاتا بەرنامەی مشتەرەک هەبێ. بەڵام ئەمانە وەک چەند حزبێکن هەر یەکە و ئایدیۆلۆژیەتی خۆی هەیە یعنی لەسەر مەسائلە قەومیەکان لەسەر مەسائلە نەتەوەییەکان بۆچوونیان یەک نییە ڕەنگە لە ڕووکەشا لە کۆبوونەوە بۆچوونیان یەک بێ بەڵام لە ئەساسا وا نییە. بەڵێ ئەی باشە ئێوە نییە ئیستا بڕیاریان ناوە لە کەرکووکە کەرکوک و ناوچە دابڕاوەکانە کۆمۆنیست و لیبراڵێک و دیموکراتێک و سوسیال دیموکراتێک و ئیسلامیەک و هەمان پێکەوە بچنە یەک لیستەوانی و دابەزن ئێمە یەک دەنگی نیە چیە؟ مەبەستم لە یەک دەنگیەکە یەک ئامانجی نیە بەو شێوەیە نیە نا مەبەستم لە یەک دەنگیەکە یەک لیستی نیە مەبەستم لە یەک دەنگیەکە ئەوەیە کە خەڵکی کورد فێر بن بۆچوونەکانیان بۆ گەڕانەوەی کەرکک بۆ سەر هەرێمی کوردستان چۆن بێ بۆچوونەکانیان دەبێ بەو شێوەیە بێت چۆن تەبایی لە نێوان خۆیانە جێبەجێکەن. من نمونەیەکت بۆ دێنمەوە تەنیا لە خیلالی یەک ساڵە دوانزە حاڵەتی ژن و ژنخواز لە کەرکوک هەبووە لە نەتەوە جیاکان لای قازیەک کە لە کاتی خۆیان ئەتوانم بڵێم هەفتانە و مانگانە زیاتر لەو ژمارەیە هاوسەرگیری هەبووە لە بەینی نەتەوەکانی تر، کورد، عەرەب، تورکمان. کە دەبێ ئەو برینانە ساڕێژ کەین، ئەمە بەرنامەی دروستە، ئەمە هەڵوێستێکی دروستە بۆ ئەوەی ئەوان یەکسان بن، نەک لەسەر مەسائیلی حزبایەتی و سیاسی، نەک لەسەر مەسائیلی لیستکاری، لەسەر مەسائیلی خەدەمات دەبێ هاودەنگ بن، کە چۆن مەجاری و زێراب بکەنەوە بۆ کەرکووک. کە چۆن قوتابخانەکانیان ڕێکوپێک بکەن، کە چۆن لە ڕووی ئیقتسادیەوە هەڵیان مستەوای مەعاشیان بەرزەوە کەن. 26 عەفوم کە 76 هەزار کەس ناونووسی خۆی کردووە لە یەک دەزگایە کە بۆ ئەوەی هەلی کاریان بۆ بدۆزنەوە. 25 هەزار دەرچووی پەیمانگا و قوتابخانەی با بڵێن ئیعدادی تەقدیمیان کردووە بۆ تەعین بوون نەوت ئەوە پترۆ دۆلار کە هیچیان جوابیان بۆ ناتوەتەوە ئەمانە مەشاکلی ئەساسین لە کەرکک چۆن هاودەنگی بن ئەمانە مەشاکلن لە کەرکووکە کە 96 هەزار تەلەبەی کورد هەیە لە کەرکووکا، ئەو 96 هەزار تەلەبەیە دابەش بووە بەسەر 503 مەکتەبا، 23 مەکتەبی قوڕە بۆ هەموو نەتەوەکان، مەکتەبی وا هەیە سێ دەوامی تیا هەیە. ئەم 96 هەزار تەلەبەیە کە لە کەرکووک کورد هەیە، پاش ئەوەی تەواویەکەن چ جامعەیەکی کوردستان وەریانەگرێ مەگەر بە واستە دانە دانەیان لێ وەرگیرێ؟ بۆ کوێ بڕۆن؟ لە ترسی مەسائیلی قەومی و ئەو ئیرهابەی لە عێراق هەیە نە ئەتوان بچنە موسڵ، نە ئەتوان بچنە حەویجە، نە ئەتوان بچنە شارەکانی تر. کە ئەمانش وەریان نەگرن چیان لێ دێ؟ ئەوانە هەموو بەتاڵ ئەسوڕێنەوە. بۆیە کێشەی ئەساسی ئێوە دائیمەن لە ڕووی سیاسیەوە بیری لێکەنەوە. کێشەی ئەساسی کورد بەشێکی سیاسیە، بەشێکی نەتەوایەتیە، بەشێکی ئیجتیماعیە، بەشێکی تەربەویە، بەشێکی ئیقتسادیە. بۆ نمونە لە ڕووی ئیقتسادیەکەوە ئەگەر ژمارە و ڕەقەمت پێ بڵێم ڕەنگە سەرت سوور بێ. کەرکوک 3% نەوتی دنیای هەیە، لە ستاسەیەکەی ئەمریکا 18% هەیە یەک لەسەر شەشی نەوتی ئەمریکای هەیە. کەرکوک لە سەتا رووسیا و رووسیا و ئاسیا لە ستا دەی نەوتی دنیاان هەیە کەرکک بە تەنیا لە ستاسی نەوتی هەیە چی ئیسفادە و قازانجێک کراوە بۆ خەڵکی کەرکک و بۆ نەوتەکەی دەبواە ئەوان پیاندا بگرتە لەوەی لە شەریکەی نەوت لە ژێری لە ستا دەی کوردە بە هەموو نەتەوەکانەوە ئەکاتە لە ستا 45یان لە شەریکەی نەتەوە لە شەریکەی نەوت کار ئەکەن لە ستا 55ی کارمەندەکانی شەریکەی نەوت خەڵکی دەرەوەی کەرکوکن دەبواە ئەو کێشە سەرەکیانیان جێبەجێ بکردایە ئەو جا بیریان لەوە بکردایەتەوە کەرکک ئامادەیی خۆی تیابووە خۆی بە چەپڵە ڕێزان بهاتایە ڕووبەڕووی ئیقلیم بوایەتەوە و داوای بکردایە. بەشێکی زۆر لەو کێشانەی تۆ کە باسێ کرد لە هەرێمی کوردستان شەبوونی هەیە لە سلێمانی و هەولێر و دهۆک بە هەمان شێوە بوونی هەیە بەتاڵە هەربوونی هەیە خەڵک لە زانکۆ دەرەچێ کاری دەست ناکەوێت خوێندکارەیە وەرناگیری لە زانکۆیە ئەو مشکلی بەڵام ئەتوان جوابی بدەنەوە بەڵام من جوابم پێ هەیە ئەگەر کەرکک ئەگەر کوردستانش ئەگەر کوردستانش جێگای ئەوە بێ کە شەریکاتی خاص هەبێ ئیش هەبێ ئەو عالەمە وا لێ نەکەن کە محتاجی دەوڵەت بێ. ئەم هەموو خەڵکە نەکەنە پێشمەرگە، ڕێگا بدەن بە شەریکات و موئەسەساتی جیاجیا، ڕێگا بدەن بانقی ئەهلی و بنوکەکان زنوو بێتەوە نەک بانق وەکو ئەوەی کە سندوق بێ خەڵک پارەی تێ بکا و پارەی تیا ڕابکێشێ، بیکەنە بانقێکی حەیەوی وەکو ئەوەی لە ئەوروپا و ئەمریکا و لە هەموو ئەو وڵاتانە هەیە، شەریکاتی تەئمین هەبێت، شەریکاتی تەئمین لەسەر حەیات هەبێ، مەعامل هەبێ. ئەمانە هەمووی ئەگەر دروست بێ وەختە خەڵکی کە بێکار نامێنێتەوە بەڵام ئەمان هەموو خەڵکیانەوێت بێتە معاشخۆر و موچەخۆر بۆی سەری مانگانە دەستیان لێ پانکەنەوە ئیتاعەتیان بکەن ئەگەر معاشیان نەدەنێ بمرن لە برسا. با بێمە سەر وتەیەکی تۆ لە چاپێکەوتنێکە ئاڵیت لەگەڵ لایەنی دەرەکی زۆر بەهێزدا دانیشتوم کە خاوەن بڕیارن لە عێراق و باشترا پێیان وتوم کە کەرکوک ناکرێتە کوردستانی. من عەرزم کرد وتم کێشەکە ئەتوانی پێم بڵیت ئەتوانی پێم بڵێت ئەو لایەنە دەرەکیە بەهێزە کێیە کە لە عێراق خاوەن بڕیارە؟ ڕەنگە ڕۆژێ ڕۆژان لە مزەکەراتم بیخوێنیتەوە. من پێم خۆشە ئیسا ڕاشکاوی بە بینەران بڵێ ئەو بینەرانێکی ئیسا سەیرمانەکەن. وەختی نەهاتووە. باشە لایەنی ئەو لایەنە بەهێزی تۆ باسیەکەی لایەنی جیهانیە یا ئەقلیمیە؟ لایەنی جیهانی خۆ دیارە ئاشکرایە بە خۆشیان وتراوەتەوە با خۆیان ئاشکرای کەن. بەڵێ هەلو چاپێکەوتنە ئەڵیت ناوی ئەو لایەنە بەهێزم بە سەرکردایەتی کورد و تۆ. بەڵێ. ئەیوان هەڵوێستیان چی بوو کەوایان 20؟ هەڵوێستی خۆیان هەبووە ڕەنگە پێش من پیان وترابێتەوە. ینی پێش تۆ بۆوان وتراوە کە کەرکک نابێت من واشکەکەم چونکە مفاجئ نەبووە بۆیان. ینی کە تۆ پێ دوتن مفاجئ نەبوو؟ نەخێر مفاجئ نەبوو. ئەی چیان وەڵامی تۆیایەوە؟ زۆر بە عابری زۆر بە ئابروی و کە دەست لە کوردستان هەڵناگیرێ و کەرکوک هەر کوردستان و ئیلا ئاخری لەو مەسەلانە یانی پێویست ناکە بچینە تەفاسیلی ئەو بەڵێ. کێشەیە. باشە هەست ناکەیت لەم گرژ و ئاڵۆزیە و لەم پێداگریی هەرێمی کوردستانە و ناردنی هێز بۆ ئەو ناوچانە و قورسایی خستنە سەر بەرگریکردن لەو ناوچانە سەرکردایەتی کورد ڕاستگۆیە لەوەی کە ئەیەوێ کەرکوک بکاتەوە بە کوردستانی؟ ناتوانم بڵێم ڕاستگۆیە یا ڕاستگۆ نییە، بەڵام ئەو کێشەیە من زیاتر بە کێشەیەکی ئەزانم ئەگەر موباشەرەتەن خۆشیان دروستیان نەکردبێ کە دروست کراوە هەچ کەسە و نەفع و مەنفعەتی خۆی تایە. بۆ نمونە مالیکی لە سەردەمێکایە ئەوێ خۆی بکاتە قائیدی ئوممەی عەرەبی، ئەتوانێ خۆی بکاتە ئەو قائیدەی کە سوننە و شیعە لە ژێر ئیتاعەتیا بن، بۆیە دائیمەن باسی وەحدەی عیراق و باسی ئەو مەسەلانە ئەکا و ئەمە دیعایەیەکی ئینتخابیە و عەینی شتش بۆنی ئەوە دێ لە مەنتقەکە کە عێراق دابەش بکرێ و هەچ کەسەوە ئەوێ حسەی خۆی بخوا خۆی بکاتە پاڵەوانی قەومی خۆی بکاتە پاڵەوانی کێشەکان لەبەرەوە من زیاتر بە سیناریۆیە زانم بۆی نازانم کە ئاڵۆزیەکە بەو حەدە بێ و تەنانەت کوردیش تەنانەت کوردیش هەمان شتی ئەوێ هەر ئەوێ خۆی بکاتە پاڵەوانی قەوم. پێم وایە کوردیش لە سەروبەندی ئینتخابات هەیە یعنی شتەکان هەمووی بە سوتفە نییە هەمووی وەکو یەکە و نزیک لە یەکەوەیە هەر لایەکەوە ئەوێ کێشەکانی خۆی بشارێتەوە بە ناوی نەتەوایەتی و قەومی لێرەش کێشە و مەشاکل هەیە لەوێش هەر عەینەن کێشە و مەشاکل هەیە دیارە شاردنەوەی ئەم مەشاکلانە بە مەسائلی نەتەوایەتی و قەومی و بۆ بەو شتانە لە خزمەتیانە بۆ ئەوەی زۆر شت هەیە بیشارنەوە. بەڵێ پشوویەکی کورد وەرەگرین دوای ئەم پشووە بەردەوامە بین لە گفتوگۆکەمان دەربارەی کەرکوک و بەشێک لە ئەدای جەنابە لە خزمەتە. خۆشەویستانم پاژم پشووە کورتە ئەگەڕێنەوە لاتان.